بەڕێزان سڵاتانە بێ بەخێن بۆ پلیلیستێکی تازە ئەوش بترە پلیلیستی هیستۆلۆژی پێش گەشت مابەتەکەەوە هەنێک کتێبینی هەیە با لەسەر مابەتە بێڵم لەسەر سۆرس بووکەچین لەبەری کابەتەکە کە من خۆم حەزم لێتی دوابەت هەیە کە تەلەبەت زۆر لێترسێویش بتێ لە مەبەستم بەشە پزیشکەکان و هەنێ بەشی زانستی هەیە ئەوش بتێ لە بابەتی ئیمبریۆلۆژی لەگەڵ هیستۆلۆژی ڕاستی ئیمبریۆلۆژی شتی باشم کردووە بۆیە ئەم بابەتەستەم کلێنێکی تیا بوو لە ناو بەشە پزیشکەکان و بەشە زانستیەکانە هەوڵم لەسەر ئانی ئەم بابەتە بڕۆم طبعا سۆرسبووکی جانکۆیان ڕاردووە باشترین کتێبە ینی بەڕاستی من خۆم کە ئەم کتێبەشێکی زۆر تقریبا چەند چاپترێکی نم خوێندووە خۆی بزانم چەند چاپترۆزم بسوو سەیە تقریبا 5 چاپترێکم لێ خوێندووە بەڕاستی کتێبێکە شایانی ئەوەیە کە هەموو تەلەبی خوێنێتەوە هەرنا لە تەمەنی ئەکادمی تا ناکرێتەوە لەسەر شانەزانی ئەم کتێبە نەخوێنبێتەوە طبعا چاپتەرەکان زۆرە لە تەلێگرامەکە دەمناوە کە کام چاپتەرەکەین و کام چاپتەر ناکەین بازۆ کاتەکەمان نەوژین و دەچکەین بابەتەکەمان طبعا یەکەم چاپتەر من وەکو هەموو کتێبێک زۆر تۆمڵم زۆر ڕقم لێتی لە هەمان کەشە زۆر حەزم لێتی بۆچی ڕقم لێتی لەبەروی کە زۆر ناخۆشەکە من ئەم کتێبە هەتا ئەخیرەکانی ڕۆشتوم ئێستەیە بۆ مەرحەلەیەک بەڵام بۆچی حەزیشم لێتی لەبەروی کە ناکرێت تۆ لە مەرحەلەی 50 دەست پێکەیت ئەبێ لە مەرحەلەیەکۆ شتە سەرەتایەکە دەست پێکەیت جاباز قسە نەکەین و بچینەوەتەکەوش بتە لە چاپترێکم بتە لە هیستۆلۆژی مێتۆدەکانی ستادی ینی زۆر بە ئەلفوبی دەست پێکەین ئەمە ڕێی ئەلفوبەیە طبعا ئەمانە هەر هەمووی سێکشنی چاپتەرەکەیە واتە ئەم چاپتەر لە چەند سێکشن پێکاتەوە سێکشنی 1 سێکشنی 2 3 4 5 6 7 نازانم ئەم وانە بتە لە سێکشن باباسی سێکشنی هم کەین کە زۆر گرنگە ئاگاتان لێبێ بەڕاستی گرنگە ئەیش بتە لە پریپەرێشنی تیشو بۆ ستادی ئێمە چۆن هەر لە سەرەتا دروستبوونی گردوونەوە هەر لە سەرەتای ئەوەی کە شانەیەک لە جسمە ئەبڕین ئەیخین تاقیگەوە بە چ پرۆسێکە ئەیبینە تاقیگەوە خۆتۆ کە ئەم شانە وەرەگری ئەم شانە معارەز بەوەی تێک بچێ بۆی کە بەکتریا تێکی بشکێنێ بۆی کە ئێنزەمەکان بێنرە و خانەکە ناوبەرن ئێمە چۆن ئەم شانێک کە لە جسم وەرمان گرتووە بیخینە تاقیگە و سێری بکەین بە شێوازی ببینین وەکووە بێ لە ناو جسمەکە بینیمانە ئەمەیە گۆڵی ئەم سێکشنیەکەمە جای پێش گەشتمە سێکشنەکە یەک ئینترۆدەکشنی ئاسایی هەیە بۆ چاپتەرەکە بەخێ بخوێنەوە کاتە هیستۆلۆژی it is the study of tissues of the body and how these tissues arranged to constitute organs باسی وکاڵێ کۆمەڵەخانەیەک بێتە شانە کۆمەڵەشانەیەک بێتە ئۆرگن لێرە باسی شانە بکات کە لە کۆمەڵەخانەی پێکاتەوە چی دروستەکات کۆمەڵەشانە پێکەوە ئۆرگانی دروستەکەن کە ئۆرگانەکان بەپێی کات بە بنووری زەمن ئۆرگانیستەمەکانە خوێن This subject involves all aspects of tissue biology بە کورتەکەی histology means tissue biology with the focus of چۆن cell structureەکان و arrangementیان optimize function specific to each organ طبعا ئەم کتێبە من بۆیە حەزم لێیە لەبەرەوەی هیستۆلۆژی ئەبەسێتەوە بە هەنێک بابەتی فیسیۆلۆژیەوە ئەڵێ ئەم شانەیە ئەم جۆرەیە بۆیە بۆ شازە فانکشنەکات دوگە فێری شتانە بین باشە جا پلەمەکە ئەمە تەناگو ئینترۆدەکشنەکە ئەدا تیشو دوو کۆمپۆننتی هەیە تیشو خانە و ئەوەی دەوروبەری خانەکە پێوترێت extracellular matrix extracellular matrix consists of many kinds of macromolecules کە هەنێکیان کۆمپلەکسەکە دروستەکەن و کۆلاژین و extracellular matrix سەپۆرتی خانەکانەکات و contains fluid کە ترانسپۆرت نیوترینتەکە بۆ سەڵەکە و ئەو وەیستی کە سەڵەکە دروستەکە ئەیبات دەرەوە ئەمە تەنها بەیسیکی فیسیۆلۆژی و دووبارەیە شتەکان cells produce extracellular matrix locally and are in turn strongly influenced by matrix molecules ئەمانە هەمووی لە چاپترێکەمی ڕۆبینز پاتۆلۆژی بەسمان کردەوە کە چۆنچۆنی خانەکان لەگەڵ extracellular matrixەکەیە لە پەیوەندیان ئیتر یا بەڕێگەی growth factorەوەیە یا بەڕێگەی جەروا هەیە خانەیەکت هەیە لەگەڵ بەیس مێمبرینەکەیە بە ئینتەگرینە ئاچوتە ناوەوە تێگی ینی خانەکە ئەکری خانە لەگەڵ خانەی ترا لە پەیوەندیا بێ و خانە ئەکری لەگەڵ extracellular matrixەکە لە پەیوەندیا بێت ئیتر بەیس مێمبرینە ئیتر مەسەڵەن گلایکۆسەمینۆگلایکان و پرۆتیۆگلایکان و پرۆتین و شەکر و ئەو شتانە لەگەڵ خانە لەگەڵ extracellular matrixەکەیە هین لە پەیوەندیایە باشە با زۆر لەسەر شتە نەڕۆین many matrix components bind to specific cell surface receptor هاي باسم کرد that span the cell membrane کە ئەم ڕسپتۆرە تاو مێمبرینەکەی بڕیوە and connect to structural components inside the cell ئەکرێ extracellular matrix بە شتێکی ناوی خانەوە بەسرێت باسی ئینتێگرینەوە شتانم کرد کاتە forming a continuum in which cells and the extracellular matrix function together in a well coordinated manner asana. During development, cells and their associated matrix become functionally specialized and give rise
to fundamental types of tissue with characteristic structural feature كاتێک کە شانەکان جیا ئەبنەوە لە ئیمبرۆلۆژیا شانێکە بێتە نێرڤس شانێکە بێتە مەسڵ شانێکە بێتە کۆنێکتێ تیشو و جەروا هەیە ئەم شانە تۆ لە ئۆرگانێکە شانێکت نێرڤسە بەشێکی کۆنێکتیڤە هەر دانە structureی هەیە بۆیکە ئیشە بکات لە ئۆرگانەیە کاتە organs are formed by an orderly combination of these tissues کە چوار جۆرەکەیە and their precise arrangement allows the function of each organ and the organism as a whole شانەکان ئۆرگان دروستەکەن ئۆرگانەکەش ئۆرگانیزمەکە دروستەکات و فانکشنەکات the small size of cells and matrix component makes histology dependent on the use of microscope و molecular methods of study لەبەرێکە خانە بچووکە extracellular بچووکە پێویستەکان یعنی هیستۆلۆژی پشت ئەبەسێ بە مایکرۆسکۆپ و شتی وردەکاری تا بتوانین شتەکان ببینین ئەدڤانس لە بایۆکیمیستریە مۆلکولەر بایۆلۆژیا فیسیۆلۆژیا ئیمینۆلۆژیا پاتۆلۆژیا are essential for a better knowledge of tissue biology کە ئەوانە هەر هەمووی لە بەشەکانی خۆی باسان کردووە باش familiarity with the tools and methods of any branch of science is essential for a proper understanding of the subject ئیتر ئاسانە تووڵەکان بزانی تێگەی لە زانستەکە this chapter reviews common methods used to study cells and tissue سەرەتا بەش دەست پێکا بە preparation دوای کایخێنژر مایکرۆسکۆپەکان light بۆ شتی گەورە ئەلەکترۆن بۆ شتی دیتیل ئاواشینەوە مۆزوعەکەوە هەتا ئێستا بەس چی بوو تەلەبە زۆر قی لەو شتەمە یعنی سەعاتی قسەی بۆکەم ئەڵێم جارە ئەمە بەس introduction بوو ئێتەشین سراوەتەکەمان ئێمە چۆن شانەیەک وەکو پێم وتن لەو کاتی تەماشا باشە بۆ بەسیار بۆچی من شانەیەک لە جسم دەرەکەم با لە ناحیەی تۆبیۆ قسەکەین لە بەروێمە تەلەبێت تۆبین ئاسانترین نمونە بریتێ لە بایۆپسی بۆ نمونە با بڵێن کەسێک بلیدینگی هەیە لە جیایتیا کۆلۆنۆسکۆپیشی بۆکەین پۆلیپێکی هەیە ئەم پۆلیپە مەسەن بۆنە کابرا تەمەنی 6 ساڵە ئەوێ بایۆپسیشی لێوە بگرین بینێنە تاقیەوە تا بزانین سایتۆلۆجی ئەم خانانە چۆنیە بزانین ئایا ماڵیگننتە ئایا خراب ڕۆشتووە یا خراب نەڕۆشتووە بە کورتەکەی بایۆپسیێک وەرەگرین ئەهەمە لە ناحیەی تۆبیۆ نمونەیەکە مێنایەوە چۆن ئەم بایۆپسیە وەرەگرین وەلو بایۆپسیەکە تۆزێک بەڕێگەیەکی خێرای ئەڕوات بەڵام تێبگەن لە شتەکە چکە تۆزێ بایۆپسی جیاوازە لە گەر شانەی گۆربگری باشە چکە تۆزێک بایۆپسی پێویستەکە گەر جەوا هەیە بە خێرایی بێت بە شێوازێک ستین و شتی بۆکرێت فەرقی هەیە وەک لە ئاساییەکە بەرحاڵ بۆ دایگنۆزی خێرا شتێکە بەزەکە بۆ دایگنۆزی خێرا نەبێت شانێکە وەرگرتووە ئەینێری تاقیگەوە چۆن ئەینێری تاقیگەوە تاوەکو تێک نەچێ و لە تاقیگەشە بە چەند ستێپێکاڕە بازۆ قسانەکەم و بەردەوامین The most common procedure used in histologic research is the preparation of tissue slices or section that can be examined visually with transmitted light. بەکورتەکەی ئەم شانە ئەهێنین کاتێکین ئەی قەتێنین ئەکین بە سلایس پارچە و سێکشنێکین پارچەی تەنک تا ببینرێت طبعا بەکورتەکەی لایت پێیا بڕوە چونکە شانەکان زۆربیان ئەستورن لایتی پێیان ڕوە بەس دەگەر ئێمە کەتمان کرد لایت پێیان ڕوە because most tissues and organs are too thick for light to pass through thin translucent sectionەکان are cut from them and placed on a glass slide لەسەر گلاسی دانرێ و لەژێر مایکرۆسکۆپە باسە نەبینێت the ideal microscopic preparation is preserved so that the tissue on the slide has the same structural feature it had in the body ئەبێ بە شێوازە ئێمە ئەو شانە دابنین ئەو سترکچری خانی کە ئێستا ئێمە ئەیبینین بە هەمانی ئەوەی ناو جسم بێت واتە تێک نەچوو بێت ئەوە ئایدیەڵە however بەداخۆ this is often not feasible because the preparation process can remove cellular lipid with slight distortion of cell structure لەبەرەوەی جار لیپید تێگەیات ئەنی لیپید تێکەشکێ دیابوونە خانەکە تێکەچێت بەس دوێکە لە خۆشە باسین کە هەنێک ستێنی جیاوازمان هەیە یعنی ئابوو هەنێ تەکنیکی جیاوازمان هەیە ئەگەر ئێمە بمانەوەی لیپید ببینین ئەو تەکنیکانی کە لیپید خراپەکە لایبین باشە بەگوڵی تۆ بەعام شتەکە تێکیت the basic steps used in tissue preparation for light microscopy shown in the figure یەک بۆ یەک ئەمە ئەگەر وەکوونای خۆت نەیزانی ئیتر تۆ هەر ئێستا ئەم ڤیدیۆ داخە و گوێمەگرە ئەمە ئەوە نەگرنگە جاوەرە با باسێکی بابەتەکەین طبعا sectioning fixed and embedded tissue ئەمە ڕێک باسی بابەتەکان بۆ کە چۆن تیشۆکە پێبەرەکەین خاڵ یەکەم ئالە دەست پێکات ئێمە لە جسمە شانێکمان کەت کرد بڕیمان کە بڕیمان یەکسەر ڕاستەخۆشیەکەین دەسەکەین بە فیکسیشن هەنێک فیکسیتیڤمان هەیە لە خۆرباسێکین فۆرمالدیهایدۆک و فۆرمالین لە سادە بۆچی فیکسەکەین بۆی کە هیچی بەسەرانێت دوای کە فیکسمان کرد تەمەنێستا بە کورتی ئۆڤەرویوەکەم دوایکە ئەچمەوە دیتێلەکانەوە یەکەم جار فیکسەکەین بۆی تێک نەچێت دوایکە چێکین ئەم شانە ئاوی تایە بە کۆمەڵە پرۆسسێکە گراجوەڵی
یەکسەر هەموو ئاوەکی لە دەرنانین مەسەن بڵە سا هەفتای ئەلکۆهۆڵ ئێتانۆڵ دوێکە لە ساشتا دوێکە لە سانەوە دوێکە لە ساسە چی لێت تەواو وشکێکینەوە جاسە لە خۆرە باسێکین بۆ چی وشکێکین و ئاوێتە ناڕین لەبەر مۆزۆی چییە لەبەر مۆزۆی ئینفلتریشن و پارافین واکسەکەیە لەبەری پارافین لەناو ئاوا لەگەڵ ئاوە ناتێتەوە پارافین هایدرۆفۆبیکە بۆیە تۆ پێویستەکات دیهایدرێتیکیت باش پرسیارەکە لێرەیە کاتێک کە من بە ئەلکۆهۆل دیهایدرێتیەکەم ئەبێ ئەلکۆهۆلەکەش لابم بۆیە ستی ڤیدیۆ بێتە لە کلێرینگ ئێمە بە مادەیەک سەبستانسیشی وەکو زایلین یان تۆڵوین کە ئۆرگانیک سۆڵڤنتێکە ئەلکۆهۆلەکە لابین پاشەکەینەوە وەکو چۆن بڵین ڕەنگیشی ڕوون ئەین بەم شانەیە ببینرێت دوای کە ئینفلترێتەکەینە هاگەری قەدی 52 بۆ 6 سێلسیەس یەکەم جار پلەی گەرمەکە بەرزە بۆی کە پارافینەکە شل بێت چکە لە گەرمی بە پلەی گەرمی پارافینەکە لە پلەی گەرمی بەرزە شلە کە شل بوو لەگەڵ شانەکەیە هەمووی ئەستە ناویەوە و دوایەکە ڕقێکین کە ڕقمان کرد اینجا دەستەکەین بە برینەکەشی بە جیهازەکە پێوترێ مایکرۆتۆم ئەهاسێکە زۆر بە سادەی باسم کرد ئادیسە بە بگەینە ناو ئەمچی ناو دیتێلەکانەوە فیکسیشن باشە لەگەڵ ئیمبێدینگ و سێکشنینگ دوێگە بازیستەین نەکەین جارە ئەم نووسیانش ناخوێنمەوە ئەم نووسیانە بۆچی بۆ ڕڤیو عادی با دەست پێکەین یەڵا فیکسیشن من بەعاموتم ئێستا هەندی تێڵینە to preserve tissue structure and prevent degradation by enzyme released from the cell or microorganism بەکتریا شتێکە یا خانەکە خۆی تێکنشکێنێ مەسەن ئۆتۆلایسە یا شتێکە بەرحاڵ pieces of organs are placed as soon as possible after removal from the body کە لە جسم لابرا بایۆپسیۆرێکیدا شڵە بێکسە بیخەناو چیوە بیخەناو سۆلوشنێکەوە وەرا باسی هی نەکردو کاسێتەکە ئەخیتە ناو کاستێکەوە اینجا خیتە ناو سۆلوشنەکەەوە بەس کێشەمان نەگرێت کاستش مێشنەکە ئەو گوتێکە ڤیدیۆکتان بۆ دانێم ئەڵێ خیتە ناو کاستێکەوە ئێڵا ئەو کاستە زۆر شتێک زڕونیە بەرحاڵ کاتێ ئەبێ بە خێرایی کسی بیخەناو چیوە in solution of stabilizing or cross-linking compound کە پێیانەوێتە fixative ئیتر fixative بۆ لە مایکرۆسکۆپی شتێ بەکار بەرحاصل لە خۆر باسەکەین because a fixative must fully diffuse through the tissue to preserve all cell tissues are usually cut into small fragments before fixation to facilitate presentation يعني بقولتي تو كاتك كبايبسيك شتي قبري باشتروا يعني بقولك عشان شي جورا بريت باشتروا بارشة كده إنجا بيختناو أنا أم فيكسيتيفوا بك بأساني فس يعني penetrate بيبستناو يعني هموش أنا كبارزت To improve cell preservation in large organs, fixatives are often introduced via blood vessel. أجهزة جورج بيه خين ناو blood vessel كوا بيك vascular perfusion تواو fixative fixationi هموتي شوية بكات. باش. One widely used fixative for light microscopy بتلا formalin كformaldehyde كباشا. عفوا formaldehyde aldehyde فقينيا formalin باشا. أبفرت iodine solution of لصاصيحه formaldehyde. باشا تقريبا توبي إنه خيند بس مثلا موضوعي organic chemistry موضوعي aldehyde چه نازنم functional group كي بيوه green يوش تانه شتيز دركي باز نكين أو تلبسه كده شتيز جواب باز ما كده باسي نكين برحال كده چه fixative بكاين بولايت ميكروسكوبي بيتلا formalin كده سخص منها formalin نكوا كبفرت iodine solution لصاصيحه both this compound and glutaraldehyde a fixative used for electron microscopy. تو راسي مشترم زين خراب نية كفورمالين بولايتو glutaraldehyde بو electron microscopy برحال. أمانة شون إيشكن react كان لقل أمين جروبي بروتين كانا preventing their degradation by common proteases. نال protease كان تيجي بشكنت. باشا ولما كتا glutaraldehyde cross linky بروتين كانا كات. كتو cross linker وكسملي stability جيري أي ببروتين كانو وكو خوان إغليتوا. Electron microscopy provides much greater magnification and resolution of very small cellular structure, and fixation must be done very carefully to preserve additional ultrastructural detail. وكباس ما كرتمان electron microscopy شتي ورتر بينات بوتو أبي fixation كش دورتر بيت تاوكو كمترين distortion probat. باشا typically in such studies glutaraldehyde treated tissue is then immersed in a buffered osmium tetroxide which preserves and stains cellular lipid as well as protein. كات هذا اللي خارج واسين كأم osmium tetroxide جراحة إمل الإلكترون ميكروسكوبا كاتك أم preparation و fixation وشتيوا كين يا staining إمنا ما نوي ليبيدك أشتيك بتشي كات الليبيدك جبارزين طاو كاتس تقريبا تو ورد شو تنا بابتكو تيجرش تكان هي ودارن بشار صرحي كم
قورز نەبێت چکوابەتەکە خۆی تەلەبە لێ دەرسێ ڕقیلێتی بەشکم بەخوا ئاسانی بەم شەڕکردنە ئەمە جاتێکشتین کە فیکسیشن چییە بڕیمان پارچە باشەمان کرد پارچی بچووکە خێن ناو فۆرماڵین بۆ لای مایکرۆسکۆپی گلوتەردیهایت بۆ ئەلکترۆمایکرۆسکۆپی بۆی کە شتەکە تێک نەچێت تاو یاوەتا نەهەڵێ لە پرۆتیزەکان تێک بشکێ ئەم بۆ فۆرماڵین باشە یان نەهەڵێ بۆ ئەفو کرۆزین کە نەکات ئەنی ستێبڵێتی پارێزێت وەرەسەر ئیبەندینگ و سێکشنین embedding يعني نقنبون نقيمكين لاشتكا to permit thin sectioning fixed tissue كيسا fix مان كردوا are infiltrated and embedded نقمكري in a material that imparts a firm consistency كاتا لنا مادة كابي من نقمكين كأم مادة تواناي رقبوني تيابت توانای ئەوەی تێبێت کە ڕق بێت چونکە شتێک ئاسانتر ئەبڕدرێ ئەگەر ڕق بێ وەک لەوەی شل بێت باش embedding material ئاتەن پارافینە کە بۆ ڕۆتین بەکارێت use routinely for light microscopy جاواشێ پلاستیک رێزینمان هەیە کە ئەدابێت بۆ هەردوو light و electron microscopy باش before infiltration with such media كما بستي بارافينا the fixed tissue بيوسكا dehydrate بكريه لبروي كود من بارافين hydrophobic أبي أواكي لدابرين كاتا by having its water extracted gradually لصاحفتها لصاشتا لصانة blah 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 برحة by transfers through a series of increasing alcohol solution ألمان بسنجريك لزاوكني ethanol solution كالكحولا ending in لصاص ethanol تاو dehydrating أما dehydration. Inja, the ethanol is then replaced by an organic solvent miscible with both alcohol and embedding medium. بيوسكا organic solvent هم لقى alcohol لقى تكال به هم لقى paraffin كشات تكال بيت. كاتب بقولك feature شيء هردو ينقي تعبت لقى alcohol تكال به لقى ليش تكال بيت. كاتم step شيء clearing because infiltration with the reagent used here gives the tissue a translucent appearance. بقول تكال alcohol لقى لا بينه بقول تكال بيرجع شانك بتوين appearance كي بينه أما تبينه بخوند ولا شنو كمان زمان نشوف خدمه بخاب زم تجربتي ولا يقدر زور ناو هنا بينته النا organic solvent يا أو زانم طبعا organic solvent كان شيء يكون من وطن فن زايلين أبون زايلين أجزنا ما بينته على بهناك بريتل بريتل شانك أقسم لي ناس كاتو تيشيات باشا دواي dehydration clearing سبيوسك بخينا وبارافينا كوا The fully clear tissue is then placed in a melted paraffin. How to make it let him برزا which evaporates the clearing solvent. أو يكمل جار ocean beach بلام. أتو بيك clearing solvent كا evaporate بكيت. أما يكدوش promote infiltration of tissue with the paraffin. شكو paraffin لم استيتها للliquid آيا. إن جدوي كلا liquid كيا لقى paraffin كيا هاتنا contact is and then embedded by allowing it to harden in a small container of paraffin at room temperature. كهذا temperature كمان داقرت أقولكم ليس hard man كردو رغبو. tissues to be embedded with plastic resin أول منك تيشات الله إسحاني كباس ما بيتبوله paraffin. الله قال بيختناو plastic resin يشوا أمش هردي هاي ذكر الله أمش جسانوا infiltrate with plastic solvent that harden and when cross-linking polymers are added. باش أمش رقة كردو بارا plastic embedding avoids the higher temperature needed with paraffin. جوازي بلاستيك لقل paraffin شيء أو يك أمبيسي بتمشي برزنيا ك paraffin purity. بحال which help avoid tissue distortion. كأم جرميكتا بكارنات أم بلاستيك رزنا باشتر بويك تيشوكا distort نبت تجنتشه. برحال إذا حاليا سرمان كردوا رقبوا بس شيء ماوه بس ماوه the hardened block with tissue and the surrounding embedding medium streamed. يعني تيشوكو بارافينيكا عادي بيقرتينا and placed for section in an instrument with a microtome. كلا فيها بس ماكرو. Other paraffin sections are typically sebo the micrometer light microscopy, but electron microscopy requires less than micrometer thick. 1 micrometer نازانم أويا أو باسي شتي فيزياء بقات نازم أنجستروم بكاري نانومتر بكاري أو تو خدوش تنازين كأنجسترومك شن متر مثلا دتوان سالب ديا بونمنا بلا ما قرب بشواز نانومتر سيبيكي أو بوين يكا بميكرو عاتنتو بمايكرو نانو أنجستروم ذات تقصدك باشا. The section are placed on a glass slide and stained for light microscopy or in metal grid for electron microscopy staining examination. بيش مثلا دوباره كنوية يك خال هي با clinical medical application ما هي كمان بتربي طب زور استفادة هي همو سكشنك أم medical application تيا ومزور حزم ليتي. إيسا أم هم اجتماع خن داي منوك وتلبي استفادة شيء ليكم. Biopsy are tissue samples removed during surgery or routine medical procedure.
In the operating room, biopsy are fixed in a vial of formalin for processing and microscopic analysis. هاگە دیقەت بی کە biopsyەکە دکتۆرەکە وەرەگرێ شڵپ بۆ ناو ڤیاڵێک لە فۆرمالین. دوێکە بۆ pathology laboratory. If results of such analysis are required before the medical procedure is completed, کەوەی سەری لە هینەکە باسەکەین لە ستێنینەکە بۆنە ئێمە لەناو عەمەلیاتین. پێویستەکە ئێمە نەتیجەکەمان بە خێرایی بێتەوە پێش ئەوەی کە نەخۆشەکە سکی داخینە بۆ نمونە یا بۆ شتێک. پێویستەکە بە خێرایی ئەم ستێپانە خێرا بگرێت. خۆ تۆ ناکرێ هەفتەیە بۆسیت. ئیشەکە پەلەیە. For example, to know whether a growth is malignant before the patient is closed. بزين ئەم شتەی گەورمەگرتووە خەتەرە. A much more rapid processing method is used. كاتبا بستيبي خيارات الأعراض. The biopsy is rapidly frozen in liquid nitrogen, preserving cell structure and at the same time making the tissue hard and ready for sectioning. أكري لم فروزنها كرق أي بسيط أكري توزي distortion روبات. بلام إما diagnosis خير معنوت. إيش من بشتيجي ترى ك أجر توزي يشتيك في شانك كشمانية شو كمثلا خوان تيجين لشتك بوشي معنوت. إيه برحال. Microtomic called cryostat in a cabinet at sub-freezing temperature is used to section the block with tissue, and the frozen sections are placed on slide for rapid staining and microscopic examination by a pathologist. بقول لك pathologist طبعا cryostat شيء microtomic كتابته برر أو بك بزمان شيء كردي زور برر كتابته بو فروزنك بكارت بوشتي سارت إتر frozen sectionage lesser slide down رو أخندتوا. إتر freezing of tissue is also effective in histochemical studies of very sensitive enzyme. چونك جوازي fixation legal freezing أويك freezing جاروا هي enzyme inhibit ناكا بس fixation enzyme inhibit كا بو لبر أويك أبسرية بروتين كانوا باش كاتب دي قد بي بو very sensitive enzyme or small molecules because freezing unlike fixation does not inactivate most enzyme. Finally, because clearing solvents often dissolve cell lipid in fixated tissues عادة جواهر بو موضوع الليبيد أجابتيه تجنتشة أتواني frozen section مكابني when structures contain lipid are to be studied histologically. تواو بابت يكمن كوتاي بهات حار زور أصلا بو fixation embedding ورسر staining شتي كواني أصلا بيجي كمسر staining باب خريج تكان دوباركم يلا. Fixation. A small piece of tissue are placed in a solution of chemicals that cross-link protein and inactivate degradative enzyme, which preserves cell and tissue structure. Dehydration. The tissue is transferred through a series of increasingly concentrated alcohol solution, liquid salsa, which removes all water. Clearing. Alcohol is removed in organic solvent in which both alcohol and paraffin are miscible. Bash. Infiltrating. The tissue is then placed in a melted paraffin until it becomes completely infiltrated with the substance. شلا بكتاه هموشانك لنا paraffin كأنه قنبت. Embedding. The paraffin infiltrated tissue is placed in a small mold with melted paraffin and allowed to harden. ساردكينون لرونتي بيشنا والرقبة دويك الرقبو trimming. The resulting paraffin block is trimmed to expose the tissue for sectioning. وانا مايكروتوب حاضر بيك sectioning طبعا دويك لجير ان فيديو تنبو دانم بشوازي عملية لتحقيقية شو نمشترويات باش. Similar steps are used in preparing tissue for transmission electron microscopy except special fixative خلينا laxative باشا كونم فما شرح كردوا. Special fixative and dehydrating solutions are used with smaller tissue sample and embedding involves epoxy resin which become harder than paraffin to allow very thin section. بس وقاله electron microscopy توزك أبي بتشوك تربية چونکە معناه زۆر بە شازێکی ورتر بێت باشە و ئەمە بەکایێن لەتی پارافینا ئەم زیاتر ڕقەبێت بۆی کە تەنکتر بیبڕین. ئیتر مایکرۆتمیشمان هەیە من نازانم درایڤیوڵەکەیمە بلۆک هۆڵدەرەکەی پارافین بلۆکمان هەیە بلا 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 تیشومان هەیە لێرە ستیل نایفەکەمان هەیە ئەو زەمبێکە شتێکەوە وەکو نازانگەوانی کە ئێمە خۆمانیمان هەیە چاپەمەنی ئەگەر چاپمەنی شتێ هەبوو بێت ئیجازە هەیە چۆن وەرەقە بڕیت وەرەقەی زۆها مەسەڵەن تۆ 1000 وەرەقە خەیتە سەر یەک جیازەی ئەوە دەستێکی هەیە ئینتە خوار و هەر هەموو وەرەقەکانە بڕێت ئەمەش تەقریباً شتێکی شوازەیە باشە بەرحاڵ. A microtome is used for sectioning paraffin embedded tissue for a microscopy. The trimmed tissue specimen is mounted in the paraffin block holder. لناو paraffin block holder كدانين باشا and each turn of the drive wheel by the histologist advances the holder for holder at control distance.
یەک بۆ 10 micrometer. After each forward move, the tissue block passes over the steel knife edges and a section is cut at a thickness equal to the distance the block advanced. إتر ببي أو distance أبرّي والسلام. زور ما detail شوي ناويت وبرحال أبرّي والسلام. عادي ورث staining يقلع برّي بس لينكاتي إلى appendix كيا شتي إضافة شتيها باش. يلا staining. طبعا ترى بس شي بيستوى أجر بيستبيتي بس هما توكسلين وإيوسين بيستوى. جاك الشكل هو أجر تو أما رزاني وحزو خطرة شو كسمة staining يزور مان هي بو شاني جواز بو بيك هاتي ناو شاني جواز باش جو كما هن جوايا ما أمانيو تارجتي هن بيكاتي هو glycoprotein ميوسين وأنا بكين باش إيه رنگ تو perspectively باشا من بوشي أمي شاني رنگ بكم لبر أوي كموسيل and accessory material are completely colorless رنجانية كواتي إما رنجانكين بوي خاليك بأساني ببندريت خالدو ليك ترجع بكريتو. And to be studied, microscopic tissue sections must be dyed. رهنكريت. Methods of staining have been devised that make various tissue components not only conspicuous but also distinguishable from one another. تنها داري ناخا بلكو ليكش جاكاتو. Dye stain material more or less selectively often behaving like acido base. تقريبا أمرنجانوكو acido base أفتاركن. بۆچی چونکە ئێمە ناوشانە هەنێک پێکهاتەمان هەیە لە ناوخانەیە ئاسیدە بۆیە بەم بەیسانەوە بەسرێ هەنێکمان هەیە بەیسە بە ئاسیدۆ بەسرێ ئێستا ئەو نمونە باسەکەین باش اینجا فۆرمی salt linkage with ionizable radical or macromolecules in the tissue ئەم ڕەنگانە ئەبەسرێن بە شتۆ مەسەن ئەبەسرێ بە DNA ئەبەسرێ بە سایتۆپلازمەوە ئەبەسرێ بە مایتۆکۆندریاوە و هاکەدا باش cell components وەکو nucleic acid کە net negative charge هەیە ئێستا ڕەنگە پرسیەکەم لێم باشە بۆچی DNA negative charge لە بەروی فۆسفەیتی پێوەیە PO4-3 ئەها بێگەداروی باشە have an affinity for basic dye کاتە پیانتر بەیزۆفیلێک باش کاتێک کە من ئەڵێم بۆ نمونە هێماتۆکسلین بەیزۆفیلیکە خۆی بەیسە ئەبەسرێ بە DNA لە بەروی DNA بەیزۆفیلیک فیلانجی فعلا حازي لبيسة باش إنزا چیش معنى هي طبعا أنا negative charge anion acidation هاga دي قد بي DNA deoxyribonucleic acid أي غبي بو كتاني component كان كوكو بروتين هنا بروتين باشي كي بروتين شكا بروتين R group كجروا هي باشي كان إبر حوزن اسمه ديتالهم with many ionized amino groups stain more readily with acidic dyes and are termed acidophilic باش أبردان بين example basic dye include toluidine blue نازانم چی blue methylene blue باشا hematoxylin behaves like a basic dye hematoxylin base رجعنا اشتنا هما شيزوز سركين staining basophilic tissue components إذا basophilic tissue component كان شيء بس ما كر أو اشتني كأسيدن باش the main tissue components that ionize and react with basic dye do so because of the acid in their composition بۆچی بمەوەسێ لەبەروی ئەسید لە نەیچەرەکەیە هەیە وەکو DNA وەکو RNA وەکو گلایکۆسەمینۆگلایکان ئەمە basic dye وەرە بۆ ئەسیدیک دای کە ئیۆزینمان هەیە ئۆرنجیمان هەیە ئەسید فوکسینمان هەیە باشە ئەزیدۆفیل کۆمپۆنەنتەکان وەکو چی وەکو مایتۆکۆندریا وەکو سێکرێتری گرانیول وەکو کۆلاجین ئەمە لە چیە ئەم شتە بینی من نموجە نمونێکی چی هێنمەوە نمونێکی هێماتۆلۆژی هێنمەوە کاتێک کە مۆزوعی هێماتۆپۆیسمان هەیە باشە و بەتایبەتی ئێریثرۆپۆیسس دروستبوونی red blood cell لە سەرەتاکانە ئەڵێ چی ئەڵێ ڕەنگی بلووە یعنی تۆزێک بەرەو شین ئەڕوا باشە هێماتۆکسینەکە زاڵە بۆ لەبەر ئەوەی کە ئەم خانەکە red blood cell سەرەتا هیمۆگلۆبینی تیانە کە هیمۆگلۆبینیش پرۆتینە و پرۆتینیش پێویستی بە RNA کەواتە سەرەتا RNA-یەکی زۆر لە red blood cell-یە بۆیەشینە بەڵام کاتێک کە وردە ئەم red blood cell پێگا و بەشی خۆی هیمۆگلۆبین دروستە کە پرۆتینە RNA-یەکان نامێنن کە RNA نەما ئیتر وردە ئەسیدیتی خانە نامێنێ کەواتە بەیزۆفیلیا کەم بێتەوە ئیۆزینۆفیلیا وردە ئەم red blood cell ڕەنگی سوور پینکی وەرەگرێت چۆن تیشو ئەنی هیستۆلۆژی من بەکارهێنم لە هێماتۆلۆژیا شتەکان بۆ شوازە بەکارێت بەرحەڵ of all staining methods
simple combinationi هێماتۆکسین ئیۆسین ئەمە used most commonly ئەمە ئەترۆکوونای خۆت بیزانە ئەگەر ئەوانێتیش نەزانین کێشە نییە بەس ئەمە بزانە ئێستا لە باشە بۆچی تۆ شانێک هەم هێماتۆکسین لیت هەم ئیۆسین لیت ئیۆسین ئەتوانین بڵین کاونتەرستینە بۆ هێماتۆکسیلین ئەمە کۆمەڵشتە ڕانکە ئەمەش کۆمەڵشتە ڕانکات بۆ شتەکان لێک جابنەوە هێماتۆکسیلین stains DNA in the cell nucleus RNA rich portions of the cytoplasm ئێتا RNA یەکەم بەستی mRNA بۆ نمونە چکە mRNA لە چیایە mRNA لەناو cytoplasmایە باشە and the matrix of cartilage producing a dark blue or purple color تقريبا شينيكي توخو purple in contrast iosine stains other cytoplasmic structures and collagen pink رنگێنەکە بە pink ئێتر دیقەتی ئەم ڕسمن ئەڵێ سێری فیگەری یەکی و یەک و دوو ئەیم بۆ بکە باش ئەمە فیگەری یەک دوو سێری ئەیم بۆ بکە ئەگەر دیقەت بێ ئەمان ڕەنگی پەرپڵ و مۆر و تەرتیبات و مامە ناوکۆمانەیە ئیترمەش ئەوانەی کە پەمەین تقریبا سیتوپلازم شتەکە وەرە ئەمە تۆزێک هینی کردووە ئەمەڵێ مایکرۆگرافێکی پثیلەم contains small intestine ئەیەڵێ ستینکراوە بە هێماتۆکسین و ئیۆسین زۆر بە سمپلی ڕەنگی پەمەیی و مۆرەکانە بینیت باش با بەردەوام بینە Here, eosin is considered a counter stain, AXA, which is usually a single dye applied separately to distinguish additional features of tissue. More complex procedure وكو trichrome stain man here allow greater distinction among various extracellular tissue components. إسألة appendix كاسي أو موضوع trichrome stain كين كبوتشي بكاريا باشا. ورسر periodic acid skeef reaction كما جوري كتير ما باسي إيش إيمان كر أم جربو pass reaction ئەگەدا بە pass reaction تۆزێک جیاوازترە ئەمەش هەر گرنگە بیزانی باش ڕجان ئەوم بزانم باش utilizes the Higgs ring of polysaccharide and other carbohydrate rich tissue structure and stains such macromolecule distinctly purple or magenta ئەو ماگنێتە قیبە و سکیفەوە هەیە باشە ئەو زۆر ناچمە دیتێڵەوە بەڵام خۆتان چی بکەن باسێکە ئەو ماگنێتیان بەسی چییە بەرحاڵ ئەم جۆرە ریاکشنە یا بڵێن ئەم جۆرە ستینە بۆ چییە تایبەتە بۆ میوسین و شەکر ئەنی بە کورتەکەی polysaccharide ئەمانە figure 1b shows an example of cells with carbohydrate rich area well stained by the pass reaction. The DNA of cell nuclei can be specifically stained using modification of the pass procedure called the fusion reaction. لا تواني بم fusion reaction modify شي ام procedure كي تو DNA بشانيت مرحله زۆر گرنگ نییە بەسە کە سەیری ڕسمەکەکەین شتێک هەیە تێگەین سەحاین لە خۆشە باسێکم بەخواکەم جە باسیکەم ئینجا تێگەین لەوە هاالشی سێکە تۆ لێرا چی هەیە لێرە تۆ باڵێن لە بیە ئەمە هینەکەیە باشە ئەگەری خەبی جی یعنی گۆبلێت سێڵ چی رووسەکە میوسن ئەها نەموت میوسین و چی میوسین و شەکر بۆنە گلایکۆپرۆتین باشە گلایکۆپرۆتین بەشی گلایکۆکەی یا بۆ جاوای لێمە چیمان هەیە ئێمە لێرە برەش بۆردەرمان هەیە مەسەن بۆنە سیلیا و ئەمانەمان هەیە بۆ منە ئەم برەش بۆردەرە مەسەن گلایکۆکالیکسی هەیە شەکری تایە ئەها گەردی قەت بیسێکە ئەمە ڕەنجێکە ئەمە ڕەنجە بەس ئەها گەردی قەتی ئەمە لومنە ئێڵ یعنی لومن ئەگەر دیقەتی ئەمە بێ ئەمیکە خەتی بەسەراهێنم ئەگەر دیقەت بی تۆخترە بۆ ئەگەر دیقەتی ئام بی تۆخترە بۆ ئەها جوابێتە لەبە تۆ سێکە تەلەبە لە چی ترسا کاتێک کە سایی سۆرۆجی کرد کە سێکشنیشی ئاوایەتە بەردەمی تەواو پەمەی و مۆرە ئەڵێ باوکان ڕۆ قوڕ کرا بەسەرما شتم بۆ جیا ناکرێتەوە من فەوتام ئەمە جارە دەرسیەکەمە وردە فێری بین پەلەمەکە ئێستا گەردی خەڵ لەشی ئەڵێ لەبیە stained with the pass reaction for glycoprotein with H and E basophilic cell nuclei are stained purple while cytoplasm pink بە H یەکی سادە نیوکلێسەکە مۆرە و cytoplasmەکە پینکە بەس هەنێک شوێنمان هەیە تایبەتە cell regions with abundant oligosaccharide on glycoproteins وەکو کۆتایەکانی cells لە لومنە کۆتایەکانی cell لە لومنە سێکە ڕەنکە جیاوازترە are poorly stained with pass however the cell stain is most intense at the lumen but pass زۆر ڕوونتر ڕینکراوە ستینکراوە where projecting microvilli have a prominent layer of glycoproteins at the lumen and in the mucin-rich secretory granules of goblet cell. كاتم mucin و شاكركا. Cell surface glycoproteins and mucins are pass positive because of their high content of oligosaccharide and polysaccharide respectively. كات هر قسەکی من دووبارە کردو وتی لەبەرێکە لێرە تۆ ڕێژی شەکر و هەیە و میوسینە زۆرە ڕەنگەکە فەرقی هەیە هێماتۆکسین ئیۆسینەکە نیە بەڵکو pass positive
periodic acid skew reaction. Basophilic or past positive material can be further identified by enzyme digestion. Pre-treatment of tissue بس يقال باشتر هنجر أبنريت شون بونتو هنك تيشوت هيا پیش ئەوەی کە ستەینیکەی ئەنزایمێکی تایبەت ئەنێتە ناو تیشۆوەکە شتێکت بۆ تێک بشکێنێ بۆ نمونە ئێستا باسی کێوەکەین pre-treatment of tissue section with an enzyme that specifically digests one substrate. For example, دوای نمونەی تێبین لەسەر ڕۆشتە ئەڵێ pre-treatment with ribonuclease ئەمە ئەنزایمەکە چی تێگەشکێنێت RNA تێگەشکێنێت RNA کاریگەرێکی زۆری هەبوو لەسەر ڕەنگی سایتۆپلازم will reduce cytoplasmic basophilia وەکو چۆن باسی ڕێت بەڵسەڵام کرد وتم لە کۆتایە RNA-کان نامێنێ و basophilia نامێنێ ئەمەش ماشتە with little overall effect on the nucleus ساقی nucleus نیە indicating the importance of RNA for cytoplasmic staining باشە ئەوەشمان زانی ئێتر لە باسی lipid rich structure بۆکە هاوتمان نابێت lipid هەم بۆ مۆزۆی fixation و شتەکە هەم بۆ مۆزۆی ستینەکەش بێت و ئەگەرابی تێک نەچێ lipid rich structure of cells are revealed by avoiding the processing step that remove lipid ئەبێ خۆمان لەو ستێپانە درخێنەوە کە lipid لابە وەکو treatment with heat and organic solvent گەرمی چەوی تێگەشکێنێ organic solvent تێکێت and staining جگەلوی کە خۆمان لەوە پارێزین staining with lipid soluble dyes وەکو sodium black which can be useful in diagnosis of metabolic disease کە تیایە intracellular accumulation ڕۆیە کەوە لە پاثۆلۆژیە لە چاپتەری دوو باسمان کردووە مۆزۆی پاثۆلۆژی سەڵنجریمانە ئێتر cholesterol phospholipids ئێتر لە لیڤەر ئەم شتە ڕۆیە less common methods of staining can employ metal impregnation technique وەکو چی using solution of silver salt to visualize certain extracellular fiber with specific cellular elements in nervous system. أبغى شو بقى باسي silver stain بقى silver stain بيسيبهم metal impregnation هي بقى شانيكي نيورون بينت. بس جوش منها بديك سوا هناك شتى سيريكين كوتا شت بس كمو أما section كم درا كوتا يبيت. Slide preparation from tissue fixation حتى observation بولد ميكروسكوبي تقريبا 12 ساعات بۆ 2 ڕۆژ و نیوە بێت تر بەپی سایز تیشۆکەیە بەپی میدیەمەکەیە پارافین بەکارێنەوە بەکارێناوە و بەپی مێتۆدی ستینەکەیە the final step before microscopic observation is mounting a protective glass cover slip on the slide with clear adhesive ئەڵێ تۆ ئەمە سلایدەکە نییە دەبێت زەحمەت سلایدێکتر ئاوە بەسەریا و بە کورتەکەی فیکسیکە شوشەیەکی ئاسانی خێت سەر شانەکە و تەواو ئەخێت ژەر مایکرۆسکۆپۆ بۆ بینین ئەمە بێتی بوو لە سێکشنەکەم ئێسەنشن سەر لایت مایکرۆسکۆپی باش جاگە دیقەتیش من شێوازینەکەم گۆڕاوە باشە بۆ نەڕات سەری ئەوم زانی نۆتەبلەتی عفو go to لاپەڕە بۆ نایکە go to لاپەڕە با بڵین 550 هەستەکەم 550 بێت ئاگە دیقەت بن شێوازی شڕاکردنیشم گۆڕاوە شتم هایلایت نەکردووە بەڵی خۆم هەرچیم بوێ ئێڵێم ئەمە چیمان هەیە فیگەر کردیتس تا ئەپندیکس لەش لە لایت مایکرۆسکۆپی ستینمان هەیە هێماتۆکسین یۆزین بۆچی بەکاریە نازانم پاراڕۆسانلین تۆلودین بلومان هەیە مالۆری ترایکۆم هاوتم ئەم ماسۆن ترایکۆم شتە نازانم بۆ ڕەنگەکەڵێ بلوگرینە یا گرینە تە نازانم بۆ مەسڵ بەکاری نازانم بۆ چی بەکاری ئەنی وشتێکی وانە ئەشمان هەیە PSH ناخێنەوە بەستۆ خۆتوانین بخوێنین تۆ periodic acid skew reaction هەیە باسمان کرد و لەگەڵ H-یەکەیە ئەو گرنگە هەنگە یەکەوە چی بەکاریە mucin granules glycogen deposits or glycocalyx باشە ئێتر GM سستینمان هەیە نازانم silver stainمان هەیە silver چی بەکە silver بۆ نیورۆنە ئەو شتانە گرنگن ئەو شتێ گرنگ بێت تقریبا ئاماژی پێیەم بەستۆ خۆش بخوێن و خراپ نییە ستینجمان هەیە بۆ ئێلاستن کە بۆ لە کۆلاژین جاکێتەوە بۆنە ئەوە لە دەرسەکانی کۆنەکتیڤ شۆ خۆمان هەموو بیباسەکەینەوە خەمتان نەبێت جیاوازیمان هەموو جۆرەکانەکەین مثلەن چەند جۆر کۆلاژینت هەیە نازانم ئێلاستین چییە ئەنیوەی ستین بۆ لیپید ها باسمان کردمان ئۆزمیەم تێترۆکساید هەم ستین نەکرد و هەم فیکسی شەکرەها which is used as a fixative for electron microscopy اینجا نازانم black substanceێکە reducible لەن unsaturated fatty دەکەوە ئێتر لیپیدەکە شانەیە بەرحاڵ ئێتر other common ستینشمان هەیە ئەمەش بەلامە جوان بوو بازۆ کاتەکە فێڕۆنین و بینەوە بۆ پیجی 15 و دەستکەین بە light microscopy